هەلۆ چۆنن حاڵتان چۆنا دەنگ و باستان ئامادەن بۆی چەندانە ئیکسپرشنی تر دەربڕینی کوردی کە هەمانە لە ئینگلیزیە مقابلەکەی فێر ببین قساکەی بۆ نەفەرێک پێڵێیت حاڵی عەرزم هەی یعنی تێگەی چێڵێم بەڵێ Are we on the same page؟ ئەگەر مەسەلەن یان کەسێک وا بە تۆڵێ و تۆ تەوێ بڵێ تێگەم هاوڕام لەگەڵت ئەڵێ We are on the same page حەوسەڵەشت نییە بێڵێیت و تەمۆڵی Same page. Are we on the same page now? We're on the same page. So we're on the same page then. We're really good. Same page. Yeah. لە کوردیا زۆر ئەڵێن خەمە نەبێ یا ئەڵێن خەیاڵت تەخت بێ لە ئینگلیزیا بۆ ئەوە ئەڵێن Rest assured. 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 لە گرفتێکدا قساکەی ناڵێ بەدبەخت بووین خوڕ کرا بە سەرمانە We are doomed. We're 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 doomed. ئەڵێ لە کوردیا ئەڵێ باسی چەندانە وەزعی جیاوازت بۆ کەن تۆش ئەڵێ بۆ من فەرقێکی نییە هەمووی وەکو یەکە باری من هەر چلمەنە لە ئینگلیزی ئەڵێ It's all the same to me. New Orleans is all the same to me, baby. It's all the same to you. Big time low life, small time low life, it's all the same to me. مثلا دود لە ڕووی تۆ تۆ ئینسانێکی کە لە ڕەقیت هەر کەس هەر قسەت بۆ کاڵی هەر ئەوەیە کە هەیە نایگۆڕم هەر قسە قسەی خۆمە هەروا بیرەکەمەوە هەر ئەوەی کەی بینی لە ئینگلیزی ئەڵێ It is what it is ئۆکەی لە هەورامیش ئەڵێ جی قشکەری فی قشکەری هەر وەرود بای It is what it is It is what it is بەڕاستی بەداخەوم بۆ یعنی پێت وا بوو من کامێراکەم و ستاندەکەم لەوێیە لەو سەرجادەیە بە ئەمانی خۆیان بەجێ هەڵم خۆشم ئەوێن سواز بۆ ئەو هەموو پشتگیری و خۆشەویستی و محبەت و ئەوەی کە پێم ئەڵێن شیرین و نازانم ناوی دایکمتان ناوە بمنەوە و ئەمانە زۆر زۆر شارازیتان پێ واکەم داواکارم کە لە خودا بتوانم قەربوویە هەموو خۆشەویستی و سەپۆرتی ئێوە بکەمەوە ئەگەر تامی خۆتان بێ پارێزراو بن هەتا نازانم ئەمڕۆ دووشەمە یا پێنجشەمە تا ئەم تریە بای بای Ain't nothing really changed but the